ناوی خوای گەورە میهرەبان قوتابیانی خۆشەویست سڵاوتان لێبێ من مامۆستا بەختیار خالد لە ئامادەیی کلێڤەری ناحکومی لە چەند وانەیەکی ڕێزمانی کوردی لەگەڵتان دەبم سەرەتا لە بابەتی یەکەم دەست پێ دەکەین ڕێژەکانمان هەیە کار بە پێی ناوەڕۆک چار شێوازمان هەیە لە ڕێزمانی کوردی شێوازەکان بەیەکەوە ڕەبتشن دەبی قوتابی زۆر شارەزای بیت یەکەم بابەت هەمانە شێوازی ڕێژەی ڕاگەیاندن دواتر شێوازی ڕێژەی دانانیمان هەیە دواتر شێوازی ڕێژەی داخوازی پاشانیش شێوازی مەرجی یاخود ڕستەی ئاوێتەی مەرجی واتە ئەگەر گوتی کار بەپێی ناوەڕۆک چەند شێوازە دەڵێن چوار شێوازمان هەیە سەرەتا لە شێوازی ڕێژەی ڕاگەیاندن دەست پێ دەکەین ڕاگەیاندن بە پێی دەم بە پێی کات دەکرێتە دوو بەش ئەوە نووسرا کار پێی ناوەڕۆک چار شێوازە شێوازەکانمان ئێستا باس کرد ڕاگەیاندن و دانانی و داخوازی و مەرجی یەکەم هەوانە شێوازی ڕێژەی ڕێژەی ڕاگەیاندن ڕێژەی ڕاگەیاندن لە بۆ چ بەکاردێت لە بۆ دروستکردنی کار دوو جۆرە کاری لێ دروست دەکرێت کاری ڕابردوو واتە فعل ماضی کاری ڕانەبردوو فعل مضارع ڕابردوو ڕوویدایە پێشتر ئیشەکە کرایە ڕابردووی ڕاگەیاندن چوار دەمی هەیە ئاگادار بن ڕابردووەکەشمان چار یاسای هەیە چوار کاتی هەیە ڕابردووی نزیک قەدی چاوگیشی پێ دەڵێن ڕابردووی تەواو ڕابردووی بەردەوام ڕابردووی دووری ڕاگەیاندن هەر یەکە و یاسای خۆیان هەیە بە پێی یاسا و دەستورێک دروست دەبن یەکەم هەمانە ڕابردووی نزیکی ڕاگەیاندن ڕابردووی نزیکی ڕاگەیاندن یاسایەکی هەیە ئەو ڕێژەیە لە چاوگەکان بە لابردنی نونی چاوگ دروست دەبی یانی هەر چاوگەکمان هەبی نونەکەی لێ کەینەوە دەبێتە ڕابردووی نزیکی ڕاگەیاندن بۆ نمونە چاوگی گرتن دەبتە گرت فرۆشتن ناقس نونی بکە دەبتە فرۆشت چوون نونەکەی لێ بکەینەوە دەبتە چوو دانیشتن دەبتە دانیشت بانگکردن دەبتە بانگ کرد ئامادەبوون دەبتە ئامادە بوو ئاگدار بن قوتابیان ئامادەبوون لۆ خۆی چاوگە ئەو بۆ ئی خۆیتی زۆر جاران قوتابی بە غەڵەت تێدەگا وەتزانی ڕابردووی دوورە ئەگەر بکەینە ڕابردووی دوور ئێستا باسی دەکەین لە ڕابردووی دوور زۆر باشە ئەلێرەش نووسیتمان ڕابردووی نزیکی ڕاگەیاندن یەکسانە بە قەدی چاوگ واتە ڕابردووی نزیک تەنها بە چ دروست دەبیت تەنها بە لابردنی نونی چاوگەکەمان دروست دەبیتن زۆر چاکە جاری وا هەمانە ئاگدار بن چاوگەکەمان پاشگری ئەوەی پێوەیە ئەگەر هاتو چاوگەکە ئەو پاشگری پێوە بوو هیچ کێشەمان نیە بۆ نمونە بردنەوە بردنەوە چاوگە باشە تەنها چ دەکەین نونی چاوگەکەی لێ دەکەین و سەرەتا پاشگرەکەی لابە بردنە نونی چاوگەکەی لا لێکەوە دەبتە برد پاشگرەکەشی دانێ دەبتە بردەوە ئەوە ئەگەر هاتوو بە نەبزوێن کۆتایی هاتوو بەڵام ئەگەر بە بزوێنی ئەلفی و یائی کۆتایی هاتبوو یا ئەچی ناوبەندی لۆ زیاد دەکەین ئێستا لە خوارەوە باسمان کردیا زۆر چاکە دواتر هەمانە ڕابردووی تەواوی ڕاگەیاندن باشە ڕابردووی تەواومان هەیە ڕابردووی تەواو ئەویش بەو شێوەی دروست دەبی یاسایەکی هەیە دەڵێ قەدی چاو کۆ نیشانەی وە هەندێک جار double واو بەکاردێ لەگە بزوێنی کورت هەندێک جار یەک واو بەکاردێ لەگەڵ بزوێنی کورت ئەگەر هاتوو چاوگەکەمان چاوگەچی دالی و تائی بوو واتە کۆتای بە پیتی نەبزوێنی د و ت هاتبوو ئەوە double واوی دەدەینی ئەگەر هاتوو ئەلفی و واوی و یائیش بوو ئەوە یەک واوی لۆ بەکاردێن ئێستا چاوگی هێنانمان هەیە هێنان ئەگەر بیکەینە قەت بیکەینە قەت هێنان تەماشای کەن هێنان بیکەینە قەت دەبێتە هێنا نیشانەی وەشی لۆ زیاد دەکەین دەبتە هێناوە سووتان ئەلفە چاوگی ئەلفیە نونەکەی لێکەوە دەبتە سووتا ئەوە بووە قەت دەبتە سووتاوە یەک وای وەردەگری لەبەر چ لەبەرەوەی چاوگەکی ئەلفیە فرۆشتن چاوگەکی تائیە کاتێک نونی چاوگەکەی لێ دەکەینەوە دەبتە فرۆشت بیکە ڕابردووی تەواو دەبتە فرۆشتووە. کەوتن باشە ئەویش تائیە دەبتە کەوتووە. بانگکردن چاوگەکی لێکدراوە چاوگەکی دالیە بەڵێ کاتێک دەیکەینە ڕابردووی تەواو دەبتە بانگ کردووە. وەرگرتن دەبتە وەرگرتووە. زۆر باش ئەوە لێرە باسمان کردێ تێبینیەکان ئەگەر گۆتمان چاوگی دالی و تائیبی ئەوە double واوی دەدەینێ ئەگەریش نا ئەلفی واوی و یائیش بی یەک واوی دەدەین ئەوە نمونەشمان لە بۆی نووسیە بۆ نمونە سووتان بوویتە سووتاوە چاوگەکی ئەلفیە نووسین بوویتە نووسیوە چاوگی یائیە چوون بوویتە چووە ئاگدار بن قوتابیان چوون سێ واوە دەبتە سێ واو بەخۆی قەدەکە double واوە واوەکی نیشانەی تەواویش وەردەگری بەڵام چ دەکەین واوی دووەمی کارەکەی فڕێ دەدەین واوی دووەم لە کارەکەی نەک ئی نیشانەی تەواوەکەی نا ئی کارەکەی فڕێ دەدەین زۆر چاکە ئەوە ڕابردووی تەواو. لە شێوەزاری کرمانجی سەروو لە ڕابردووی تەواوی ڕاگەیاندن لە جیاتی وەی یەوی بەکاردێنن. باشە؟ هاتووە دەبتە هاتیە ئەگەر double واو بی double یا بەکاردێ. سوتاوە دەبتە سوتایە. ئەوە لە چ کارەکی؟ لە ڕابردووی تەواوی ڕاگەیاندن. لە چی؟ لە شێوەزاری کرمانجی سەروو. زۆر چاکە. زۆر جاران هەمانە چاوگەکەمان کۆتایی بە پاشگری ئەوە هاتیە. باشە؟ ئەگەر چاوگەکمان هەبوو بە پاشگری ئەوە کۆتایی هاتبوو، داوای لێمان کرد گۆتی ڕابردووی تەواوی ڕاگەیاندنم لۆ دروست بکە. ڕابردووی تەواوی ڕاگەیاندن دەتوانین بەو یاسایە دروست کەین، قەدی چاوگ، کۆ نیشانەی ڕابردووی تەواو، کۆ ناوبەندی تا، کۆ پاشگری ئەوە. باشە چ دەکەین؟ تا ئەچی ناوبەندی لۆ زیاد دەکەین. لەبەر چی؟ لەبەرئەوەی نیشانەی ڕابردووی تەواوەکە بە بزوێنی کورت کۆتایی دێ و پاشگرەکەشمان بە بزوێنی کورت دەست پێ دەکا. دوو بزوێن دەکەوتە دوای یەک، لە زمانی کوردیش دوو بزوێن لە دوای یەک نابی، چ دەکەین؟ تا ئەچی ناوبەندی لە بۆ زیاد دەکەین. بۆ نمونە چاوگی خواردنەوەی دایتەمە، باشە ئەوە چاوگی خواردنەوە. بە چ کۆتای هاتیە؟ بە پاشگری ئەوە. ئەوە چاوگە ئاگادار قوتابیان. کاتێک دەیکەینە ڕابردووی تەواو، سەرەتا چ بکە؟ پاشگرەکەی لێ بکەوە. پاشگرەکەی لێ بکەوە ماوە چی؟ خواردن. خواردنی بکە قەدی چاوگ دەبێتە خوارد. بیکەینە ڕابردووی تەواو لەبەرەوەی چاوگەکی دالیە دەبڵ واوەکەی دەدەمێ. باشە؟ خواردووە. داوای چی لێم کرد؟ گۆتی ڕابردووی تەواوی ڕاگەیاندنم لۆ دروست کە. ئەوە دروستم کرد. بەڵام ئاگەدار بن چم لێ کردەوە؟ پاشگرەکەم لێ کردەوە لە کۆتایی کارەکەی. دێم پاشگرەکەی لە شوێنی خۆی دایدەنێمەوە لە کۆتایی. دەبینم دوو بزوێن کەتە دوای یەک. بزوێنی نیشانەی تەواو و بزوێنی پاشگرەکەی. نابی دوو بزوێن لە دوای یەک بگێ. دێین چ دەکەین لە ڕابردووی تەواو تا ئەچی ناوبەندی لە بۆ زیاد دەکەین. دەبتە خواردووە تەوە. ئەوە بۆ خواردووەتەوە ڕابردووی تەواو زۆر جاران تەڵەبە غەڵەت دەکا خواردتەوە خواردیە خواردوتەوە خواردووە تەوە بە دوو بەش بخوینەوە هیچ کات غەڵەت ناکەی تەمەشا چاوگی نووسینەوە نووسینەوە بوویتە نووسیوەتەوە هێنانەوە دەبتە هێناوەتەوە چمان کردە لە هێنانەوەی نونی چاوگەکەمان لابردیە نیشانەی تەواومان لۆ زیاد کردیە پاشگرەکەمان دانایتەوە تە ئەچی ناوبەندیشمان لە بۆ زیاد کردیە بردنەوە بوویتە بردووەتەوە ئەوە چ دروست بووە لە ڕابردووی تەواوی ڕاگەیاندن ئەگەر چمان هەبوو ئەگەر ئەو پاشگرەمان هەبوو ئەگەر پاشگرەکەمان نەبوو بەس دەڵێ قەدی چاو کۆ نیشانەی وە زۆر چەک خاڵی سێیەم لە ڕابردووەکان هەمانە ڕابردووی دووری ڕاگەیاندن ڕابردووی دوور باشە ئەویش یاسایەکیە دەڵێ قەدی چاو کۆ بوو یان ڕابردووی نزیکی ڕاگەیاندن کۆ بوو نونی لێ دەکەینەوە بووی لە بۆ زیاد دەکەین زۆر چاکە شکانمان هەیە شکان چاوگەکی ئەلفیە تێنەپەڕە بیکە قەت دەبتە شکا پاشگری بووی لۆ زیادکە دەبتە شکا بوو ئەو بۆ ڕابردووی دووری ڕاگەیاندن خوێندن چاوگەکی دالیە بیکە قەدی چاوگ دەبتە خوێند واویشی لۆ زیادکە عەفە بووی لۆ زیادکە دەبتە خوێندبوو چوون دەبتە چوو چوو بوو ئاگادار بن قوتابیان هەندێک چاوگمان هەیە لۆ خۆی قەدەکەی بە بوو کۆتایی دێت بۆ نمونە فێربوون فێربوون باشە چاوگەکی واویە بیکە قەدی چاوگ دەبتە فێر بوو ئەمشا فێر بوو بیکە ڕابردووی دوور دەبتە فێر بوو بوو دوو جار بوو ئاگادار بن ئامادە بوون دەبتە ئامادە بوو بوو یعنی ئەگەر لۆت هاتەوە یان ساڵک پرسیار هات بۆ کەی قوتابیان ئامادە بوون ئاهەنگەکە دەست پێ دەکات ئامادە بوون ئامادە بوون دەیگوت لە چ ڕێژەیەکدایە کە گۆتی لە چ ڕێژەکە یعنی چ کارەکە ئامادە بوون بەس ئەو بۆی وەرگرتیە نونەکەش جێناوی بکاوە لە بۆ قوتابیان دەگەڕێتەوە ئەو بووە دەڵێ ڕابردووی نزیکی ڕاگەیاندنە. بانگکردن بوویتە بانگ کردبوو، قەدەکەی چاوگەکی دالیە. نووسین بوویتە نووسیبوو. زۆر چاکە. ئەوە سەبارەت بە ڕابردووی دووری ڕاگەیاندن. خاڵی چارەم هەمانە ڕابردووی بەردەوامی ڕاگەیاندن. ڕابردووی بەردەوامیش نیشانە چێیە؟ دەڵێ دە کۆ قەدی چاوگ. ئەگەر هاتوو کارەکەمان سادە بوو، دەیەکەی لە سەرەتای کارەکەی دادەنێن. ئەگەر کارەکەمان ناسادە بوو، واتە داڕێژراو یان لێکدراو بوو، ئەوە نیشانەی دە، نیشانەی کارەکە دەچێتە چێ؟ دەچێتە دوای بەشی یەکەمی کار. هاتن، چاوگەکی سادەیە، بیکە قەت، دەبتە هات، دەشی لۆ زیاد کە، دەهات. ویستن دەبتە ویست، دەویست. خوێندن دەبتە خوێند، دەخوێند. نووسین دەبتە نووسی، دەنووسی. ئەوە لە چاوگی سادە. ئەگەر چاوگەکەمان ناسادە بوو، ئاگادار بن، دانیشتن چاوگەکی ئەوەیە تائیە و تێنەپەڕیشە و داڕێژراویشە. کاتەک دەیکەینە سەقەت دەبتە دانیشت. بیکە بەردەوام دادەنیشت. ها دەیەکە چوە چێ؟ چوە ناوەڕاست کارەکەی. ناوەڕاستەکەی پێی دەوترێ دوای بەشی یەکەم یاخود پێشی دەوترێ کۆتایی بەشی یەکەم. فێرکردن دەبتە فێر کرد، ئەگەر بیکەمە قەدی چاوگ دەبتە فێر دەکرد. ئەوە بۆ چ؟ بۆ ڕابردووی بەردەوامی ڕاگەیاندن. ئاگادار بن قوتابیان لە شێوەزاری کرمانجی سەروو لە کاری لە کاری ڕابردووی بەردەوامی ڕاگەیاندن لە کاری ڕابردووی بەردەوامی ڕاگەیاندن لە جیاتی نیشانەی دە دئی بەکاردێنن باشە دئ بەکاردێ مەسەلەن دەخوێن دەبتە دخوێند. نووسین دەبتە نووسی دەنووسی. باشە هاتن دەبتە هات دەهات. ویستن دەبتە ویست دەویست. ئەوە چ کارەک لە ڕابردووی بەردەوامی ڕاگەیاندن. زۆر چاک. شتەکی ترمان هەیە تێبینێکی ترمان هەیە قوتابیان ئاگدار بن ئەلێرەش لە بدایەتی باسم کرد ئەگەر هاتو چاوگەکەمان ئەلفی و یائی بوو لە ڕابردووی نزیک و بەردەوام باشە لە نزیکی ڕاگەیاندن و لە بەردەوامی ڕاگەیاندن ئەوە یا ئەچی ناوبەندی لۆ زیاد دەکەین لەبەر چ ئەگەر هاتو ئەو پاشگرەمان هەبوو ئەگەر کۆتایی بە پاشگری ئەوە هاتبوو یا ئەچی ناوبەند لۆ زیاد دەکەین ئەگەر هاتوو بە پاشگری ئەوە کۆتایی هاتبا و داوای ڕابردووی تەواویشی لێمان کردبا ڕابردووی تەواو ئەوە ت ی ناوبەندمان لۆ زیاد دەکرد تەمشا چاوگی بڕینەوەی دایتەمە باشە بڕینەوە ئەوە چاوگە چی یائیە بڕین چاوگی یائیە کاتێک دەیکەمە ڕابردووی نزیک دەبتە بڕیەوە بیکەمە بەردەوام دەبتە دەبڕیەوە یا چی ئەوەی بە لەونی کەسک نووسرایە ئەوە یا ئی ناوبەندە ئەوەکەش لە کۆتایی چیە پاشگرە خولانەوەمان هەیە خولانەوەی ئەگە بکەینە ڕابردووی نزیک دەبتە خولایەوە ئەو یا ئەچیە ناوبەندە ئەوەکەی کۆتاییش پاشگرە بیکەینە بەردەوام دەبتە دەخولایەوە ئەوە لە ڕابردووی بەردەوامی ڕاگەیاندن ئەگەر هاتوو چاوگەکەمان بە پاشگری ئەوە کۆتایی هاتبوو یا ئەچی ناوبەندی لە بۆ زیاد دەکەین زۆر باشە چەند ڕابردوومان باس کرد ئێستا چار ڕابردوومان باس کرد ڕابردووی نزیک ڕابردووی دوور ڕابردووی بەردەوام ڕابردووی تەواو هەر چار ڕابردووی ڕاگەیاندن باشە بە بکەر دیار و نادیار ئێستا بکەر نادیاریشی باس دەکەین بە ئامرازی نەدەکرێن نەدەی هەمویان بەنەی دەکرێن نەدەی بۆ نمونە هێنا ئەوە قەدی چاوگە ڕابردووی نزیکە دەبتە نەهێنا باشە کڕی بوو ڕابردووی دوورە دەبتە نەکڕی بوو دەبرد نەدەبرد هاتووە نەهاتووە ئەگە نا سادەش بی نیشانەی نەرێیەکە دەستە دوای بەشی یەکەمی کار دانیشت دانەنیشت نەیەکە چوە چێ دوای بەشی یەکەمی کارەکەی زۆر باشە ئێستا بەشی دووەممان هەیە لە بابەتی یەکەم لە شێوازی ڕێژەی ڕاگەیاندن ئەویش کاری ڕانەبردووی ڕاگەیاندنە ڕانەبردوو واتە فعل مضارع یعنی هێشتا ئیشەکە ڕووی نەدایە واتە هێشتا ئیشەکە نەکرایە ڕانەبردووش یاسایەکی هەیە، یاسایەکەی بریتیە لە دە کۆ ڕەگی کار کۆ جێناوی لکاو، دە کۆ ڕەگی کار کۆ جێناوی لکاو. باش ڕەگی کار کو دەدۆزینەوە؟ گرنگترین شت لێرە دۆزینەوەی ڕەگی کارە. ڕەگی کار لە چەند چاوگەکی بەشداری دەکا یاخود با بڵێن لە چەند کارێکی بەشداری دەکا لە ڕانەبردووی ڕاگەیاندن لە ڕانەبردووی دانان و لە کاری داخوازیش بەشداری دەکا. هەر چاوگەکمان هەبوو لەسەر خۆمان تەتبیقی دەکەین بۆ نمونە فرۆشتن ئۆتۆمبیلە کتێ دەتەوێ بفرۆشی دەڵێ ئۆتۆمبیلەکە دەفرۆشم خوێندن دەڵێ تاقیکردنەوە کتێ دەڵێ تاقیکردنەوەکە دەخوێنم نووسین دەنووسم دەو میمی لێکەوە ئەوی دەمێنێتەوە ڕەگی کارە باشە کە گۆتت دەفرۆشم دەیەکە و میمەکەی لێ لابە ئەوی دەمێنێتەوە ڕەگی کارە خواردن لەسەر خۆی جێبەجێ کردیا بووتە دەخۆم دەو میمی لابە دەبتە خۆ ڕەگی خواردنی خۆیە بەڵام ئاگدار بن لێرە پێویست ناکە دەو میمەکەی لێکەیەوە بە ئارەزووی خۆت دەتوانی کەسەکانی لۆ بەکاربینی حەسەب داواکاریەکەی. دەخۆم، دەخۆیت، دەخوات، دەخۆین، دەخۆن، دەخۆن. هەموو کەسەکانمان بەکارینە ئەوە پێی دەوتری ڕانەبردوو ڕاگەیاند. بردن دەبتە دەبەم، دەبەیت، دەبات، دەبەین، دەبەن، دەبەن. ئەوە ئەگەر سادە بوو، دیسان ئەگەر کارەکەمان سادە بوو لە ڕانەبردوو ڕاگەیاندن نیشانەی دە دەچێتە چێ؟ دەچێتە سەرەتای کارەکە. ئەگەر ناسادە بوو. واتە داڕێژراو و لێکدراو بوو، نیشانەی کارەکە دەستە چێ؟ دوای بەشی یەکەمی کار یاخود کۆتایی بەشی یەکەمی کار. هەڵگرتن، دەرێ هەڵدەگرم، هەڵدەگریت، هەڵدەگرێت. هەڵدەگرین، هەڵدەگرن، هەڵدەگرن. تەمشای نیشانەی دە چووتە چێ؟ چوویتە دوای بەشی یەکەمی کارەکەی. فێرکردن دەڵێ فێر دەکەم، فێر دەکەیت، فێر دەکات. فێر دەکەین، فێر دەکەن، فێر دەکەن. دیسانەکە نیشانەی دە چووە دوای بەشی یەکەمی کار. زۆر باشە. ئەگەر تێبینیتان کردبی قوتابیان لێرە شتێکی گرنگمان هەیە لە کەسی سێیەمی تاک لە جێناوەلکاوەکان میم ین یت نون ئات و یت نون لە کەسی سێیەمی تاک دوو جێناویلکاومان هەیە ئات یت هەندێک جار ئات بەکاردێ هەندێک جار یت بەکاردێ ساڵانە پرسیاری لێ هاتەوە ئەوە زۆریش لێ دێتەوە ئەوە با بزانین چۆن ئات بەکاردێ چۆ کەینی یت بەکاردێ دەڵێ ئەگەر ڕەگی کار ئەوە ئاگدار بن لە ڕانەبردووی ڕاگەیاندن و لە دانانی شەروایە دانانی دواتر باسی دەکەین لە ڕانەبردووی ڕاگەیاندن با سەرەتا با بڵێین لە ڕانەبردووی ڕاگەیاندن چ تێپەڕ بی چ تێنەپەڕ بی کارەکەمان ئەگەر ڕەگی کارەکە ڕەگەکەی ئاگدار بن کۆتایی ڕەگی کارەکە بە بزوێنی ئه و ئۆ هاتبێ ئەوە ئات بەکاردێت ئەوە بجاری وایە بە شەرعیاتش دێتەوە کەی جێناوی لکاوی ئات بەکاردێت دەڵێ ئەگەر ڕەگی کار کۆتایی بە بزوێنی ئه و ئۆ هاتبێت بەڵام ئەگەر ڕەگی کارەکەمان کۆتایی بە بزوێنی ئه و ئۆ نەهاتبێت ئەوا یەت بەکاردێت ئاگادار بن جاری وایە بە ڕستەش دێتەوە ئێستا ڕستەشی لۆ دێنینەوە تەمەشای کەن قوتابیان دەڵێ نامەکە دەبات. ئەو ڕستەی دایتەمە بۆچی ئات بەکار هاتووە لەو ڕستەی کە دەڵێ بۆچی ئات بەکار هاتووە واتە بۆچی یەتەکە نەهاتووە کاری ڕستەکەی لەسەر خۆت تەطبیق کە دەبات بەخۆی لە چ هاتیە چاوگەکەی بردنە بردن لەسەر خۆت جێبەجێ کە دەڵێی دەبەم دەومی میلێکەوە دەڵێ چونکە ڕەگی کارەکەمان کۆتایی بە بزوێنی ئە هاتووە باشە ڕەگی کارەکەمان کۆتایی بە چاتە بە بزوێنی ئە هاتیە یان دەڵێ قوتابیەکە دەڕوات بۆچی ئات بەکار هاتووە؟ لەسەر خۆت جێبەجێ کە دەڵێی دەڕۆم، دەو میمیلا بە چ دەمینێتەوە؟ ڕۆ دەمینێتەوە، دەڵێ چونکە ڕەگی کارەکەمان کۆتایی بە بزوێنی دەڕۆم ئۆ هاتووە. باشە یعنی ئەگەر بە ڕستە لۆت هاتەوە نابێ بڵێ ئەه ئۆ ئەگەر بە شەرعیات لۆت هاتەوە بڵێ ئاگدار بە بە کە دەڵێتن کەینی ئات بەکاردێ کەینی یەت بەکاردێ ئەو کاتی دەڵێ ئەگەر ڕەگی کار کۆتایی بە ئەه ئۆ هاتبی ئەوە ئات بەکاردێ ئەگەر ڕەگی کار کۆتایی بە ئەه ئۆ ناتبی ئەوە یەت بەکاردێ زۆر چاکە ئەوە باسمان کرد ئەگەر بە ڕستە شاتەوە نامەکە دەبات دەڵێی دەبەم لەسەر خۆت جێبەجێ دەکەی دەومی میلا بە چ دەمینێتەوە بە دەمینێتەوە چونکە ڕێککارەکەمان کۆتایی بە بزوێنی ئەهاتووە زۆر باش لە بۆ یەتیش ئاگادار بن ئەگەر ڕێککار کۆتایی بە ئه و ئۆ نەهاتبێت ئاگادار بن زۆر جاران دێتەوە مەسەلەن کەینی یەت بەکاردێ ئەگەر ڕێککار کۆتایی بە ئه و ئۆ هاتبێ ئه و ئۆ نەهاتبێ نەبزوێن هاتبێ هەر پیتێک هاتبێ یان بەو شێوازەی نابی بڵێی نەبزوێن ئیشی تو لە بۆ ئات و یەتی لەگەڵ ئه و ئۆیە ئات بەکاردێ ئەگەر بزوێنی ئه و ئۆ هاتبێ یەت بەکاردێ ئەگەر بزوێنی ئه و ئۆ نەهاتبێ زۆر چاک ئەوە سەبارەت بە ڕانەبردوو ڕاگەیاندن سەبارەت بە ئات و یەت ئاگدار قوتابیان ڕانەبردوو ڕاگەیاندن بە ئامرازی نانەرێ دەکرێت لە شوێنی نیشانەی دێیەکەی بەکاردێت لە شوێنی نیشانەی کارەکە دەبەم، بکەنە رێ، نابەم، وەردەگرم، وەرناگرم، دروست دەکەم، دروست ناکەم. باشە ئەو حالەتەشمان هەیە تەمشا خواردن دەڵێ دەخۆم ئەگە بکەینە نەرێ ناخۆم بردن دەبەم نابەم لە هەموو کەسەکان بە هەمان شێوەیە لەبیرت نەچی زۆر جار پرسیاری لێهاتەوە کام لەم کارانە بە ئامرازی نا نەرێ دەکرێ ئامرازی نا دەڵێی ڕانەبردووی ڕاگەیاندن بە ئامرازی نا نەرێ دەکرێ زۆر باش و دڵنیاش بە نایەکە دەچێتە شوێنی نیشانەی کارەکەی نیشانەی دەیکەی زۆر چاک. شتێکی ترمان هەیە، تێبینیەکی گرنگ لە شێوەزاری کرمانجی سەروو لە بادینی لە کاری ڕانەبردووی ڕاگەیاندن، ڕانەبردووی ڕاگەیاندن، لە جیاتی نیشانەی دە دوو نیشانەیان هەیە، ئاگادار بن ئەوان دوو نیشانەی بەکاردێن لە جیاتی دەی. بە لە کنەمە بە هاوەڵکار بەکاردێن مەسەلەن ئەم ئەگەر بمەوێ بچم بۆ بازاڕ دەڵێم ئێستا دەچم، بەیانی دەچم، بە شەو دەچم، هەفتەی داهاتوو دەچم ئەوانە هەمووی چنە هەمووی هاوڵکاری کاتیە ئەو ئەگەر بیەوێ ئێستا بچی دئی بەکاردێنی دەڵێ دچم دچم بۆ بازار کە گۆتی دچم یعنی ئێستا ئیشەکەی دەکا ئەگەر گۆتی دێچم دێچم ئەوە یعنی لە داهاتوو کارەکەی ئەنجام دەدا باشە دچم لە بۆ ئێستاە دێچمیش لە بۆ داهاتووە ئەوە لە کاری ڕانەبردوو لە کرمانجی سەرو زۆر چاکە لە هەندێک شێوەزاریش هەمانە لە کاری ڕانەبردووی لە جیاتی دەی ئەی بەکار دێنن مەسەلەن دەخوێنم دەڵێتن ئەخوێنم یان دەبەم ئەبەم بەو شێوازەی زۆر باش تێبینێکم نووسیە هەر لە بۆ ئاسانکاری ئێوە لە شێوازی ڕاگەیاندن زۆر جاران قوتابی ڕابردووی بەردەوام و ڕانەبردووی جیا ناکاتەوە لەبەرەوەی هەردووکیان نیشانەی دەوەردەگرن جاری وایە جیای ناکاتەوە هەر کارێک نیشانەی دەمان هەبوو نیشانەی دەی پێوە بوو کارەکەی بگۆڕە بۆ شێوەی نەرێ باشە بیکە شێوەی نەرێ ئەگەر هاتوو کارەکە بە نیشانەی نە کرا بە نەرێ ئەوە دەڵێی ڕابردووی بەردەوامە ئەگەر بە نیشانەی نا کرا بە نەرێ نا بە بزوێنی درێژ ئەوە دەڵێی ڕانەبردووی ڕاگەیاندنە ئێستا دەکەوتم ئەگەر بکەینە نەرێ نەفی بکەین دەڵێی نەدەکەوتم بە چ بووە نەرێ بە نەی کەواتە ئەوە چ ڕێژەکە ڕابردووی بەردەوامی ڕاگەیاندنە ئەوجارە دەکەوم، ڕەفزی کەوە، دەڵێ ناکەوم، بە چ نەرێ کرا، بە نای نەرێ کرا، کەواتە ڕانەبردووی ڕاگەیاندنە. باشە؟ یانی هەر کارەکمان هەبوو، نیشانەی دەی هەبوو، دەیکەینە نەرێ. ئێستا بۆ نموونە، تەمشا نموونە چی بینینەوە، زۆر جار پرسیار هاتۆ لە وزاری، مەسەلەن دەڵێ چی؟ دەڵێ کام لەم کارانە، لێرە لە شوێنێکی بینووسین، ڕابردووی بەردەوامە. دەڵێمەوە، دەباتەوە، دەهێنێتەوە، دەجوڵایەوە. پرسیارەکە دەڵێ چی؟ کام لەم کارانە ڕابردووی بەردەوامی ڕاگەیاندنە؟ وەرە چی بکە؟ یەک یەک بیانکە نەرێ. دەڵێمەوە ڕەفزی کەوە، ناڵێمەوە. دەباتەوە، ناباتەوە. دەهێنێتەوە، ناهێنێتەوە. ئەوانە هەرسێکیان بە نای نەرێ کران. کەواتە هەرسێکیان ڕانەبردووی ڕاگەیاندن. دەجوڵایەوە، دەڵێی نەدەجوڵایەوە. ئەوە بە چ ڕەفز بووە؟ بە نەی، کەواتە ئەوە ڕابردووی بەردەوامی ڕاگەیاندنە. یانی هەر کاتەک نیشانەی دەت هەبوو دەڵێی ڕابردووی بەردەوامە. یان بە شێوازێکی تکە پرسیارێکی تکە بینینەوە کام لەم کارانە ڕانەبردووی ڕاگەیاندن ئەو جارە. تەمەشا ئەوەش هەر لە وزاری هاتەوە ئامادە بوون ئامادە دەبوون ئامادە ببن ئامادە دەبن. زۆر چاک. ئامادە بوون بکەنەرێ ئامادە نەبوون. ئاگدار بە ئەوە ڕابردووی نزیکی ڕاگەیاندنە. ئامادە دەبوون ڕەفزیکەوە ئامادە نەدەبوون. ئەوە ڕابردووی بەردەوامە. ئامادە ببن ئامادە مەبن. کاری داخوازی داخوازیمان جارێ باس نەکردیە ئامادە دەبن ڕەفزی دەکەینەوە ئامادە نابن کەواتە ئەوە لە چ ڕێژەکە ڕانەبردووی ڕاگەیاندنە چ کارێک گوتمان بەنای نەرێ دەکرێت ڕانەبردوو ڕاگەیاندن زۆر باش ئەوە بۆ شێوازی کاری ڕانەبردوو و ڕابردووی بەردەوام جیا دەکەینەوە هەر لە بۆ زانیاریتان ئێستا هەر لە شێوازی ڕێژەی ڕاگەیاندن حالەتە شتکەمان هەیە ئەویش پێی دەرێن بکەر نادیار بکەر نادیار نیشانەی بکەر نادیارمان هەیە چ لە ڕابردوو چ لە ڕانەبردوو نیشانەی بکەر نادیار لە ڕابردووی ڕایە، لە ڕانەبردووی ڕێیە. ئەوە چ دروست دەکا؟ جێگری بکەر دروست دەکا. یانی ئەو ناوەی کە لە سەرەتای ڕستەی دێ دەبێتە جێگری بکەر. ڕابردووی بکەر نادیار ئەویش هەر چار یاسامان هەیە، ڕابردووی نزیک و دوور و بەردەوام و تەواو، بەڵام بە بکەر نادیار. یەکەم هەمانە ڕابردووی نزیکی بکەر نادیار. ڕابردووی نزیکی بکەر نادیار یاسایەکی هەیە. ئاگەدار بن بکەر نادیار لە ڕەگی کار دروست دەکرێ تەنها لە چاوگی تێپەڕیش بەس چاوگە تێپەڕەکان دەکرێنە بکەر نادیار واتە چاوگی تێنەپەڕ ناکرێتە بکەر نادیار. ڕەگی کار کۆ ڕا نیشانەی ڕا ئەوە نیشانەی ڕابردووی نزیکی بکەر نادیارە ڕەگی کار کۆ ڕا نووسین ڕەگەکەی چییە نووس کۆ ڕای بکە دەبتە نووسرا ئەوە بۆ چ ڕابردووی نزیکی بکەر نادیار ڕەگی کار کۆ ڕا کۆ بوو دەبتە ڕابردووی دووری بکەر نادیار نووسین دەبتە نووسرا بوو فرۆشتن فرۆشرا بوو خوێندن خوێندرا بوو هێنان دەبتە هێنرا بوو بۆ چ ڕابردووی دووری بکەر نادیار خاڵی سێیەم ڕابردووی بەردەوام، لەوێش باسمان کرد ڕابردووی بەردەوام چی وەردەگرت، نیشانەی دەمان لۆ زیاد دەکرد، ئەگەر سادە با لە سەرەتای کارەکەی، ئەگەر داڕژاو لێکدراو با لە دوای بەشی یەکەمی کار. دە کۆ ڕەگی کار کۆ ڕا. نووسین دەبتە دەنووسرا. فرۆشتن دەفرۆشرا. هێنان دەهێنرا. خوێندن دەبتە دەخوێنرا. ئەوە ڕابردووی بەردەوام. ڕابردووی تەواوی بکەر نادیار دەڵێ ڕەگی کار کۆ ڕا کۆوە. ڕە کۆ نیشانەی ڕا کۆ نیشانەی وە بەس ئاگادارم قوتابیان لەوێ دەرێ لە بکەر دیاری با بڵێین کاتێک ڕابردووی تەواومان دروست دەکرد دوو نیشانەمان هەبوو نیشانەی وە double واو و یەک واومان هەبوو بەڵام لێرە تەنها یەک واوەکە بەکاردێ لەبەر چ لەبەرەوەی ڕایە ئاخیرەکەی ئەلفە هەموو کات یەک واوی لۆ بەکاردێنێ نووسین دەبتە نووسراوە فرۆشتن فرۆشراوە باشە خوێندن دەبتە خوێنراوە. خوێندن چاوگەکی دالیە، بەڵام دالەکەی ئەمە ئیشمان بە دالەکەی نییە، ئەمە ڕەگەکەی وەردەگرین، قەدی وەرناگرین، باشە لە بکەر نادیار تەنها ڕەگی وەردەگرین. حالەتی دووەم یان بەشی دووەمی، ئاگەدار بن ئەوەش ڕابردووەکەی هەر بە نەی نەرێ دەکرێ، فرۆشرا، نەفرۆشرا، فرۆشرابوو، نەفرۆشرابوو. دەخوێنرا؟ نەدەخوێنرا. ڕانەبردووی بکەر نادیار. ڕانەبردوو ڕاگەیاندن لەولا یاسایەکمان هەبوو، دە کۆ ڕەگی کار، کۆ جێناولکاوەکانی کۆمەڵەی سێیەم، میم ین یت نون ئات و یت نون. لێرە یاسای ڕانەبردووی بکەر نادیار چییە؟ دە کۆ ڕەگی کار کۆ ڕێ، نیشانەی ڕێی لۆ زیاد دەکەین لە جیاتی جێناولکاوەکان، چونکە لەوێندەرێ جێناولکاوەکان بکەرەکە بوون کارەکەیان ئەنجام دەدا، بەڵام ئەوە دەڵێن بکەر نادیار، واتە بکەرەکە دیار نەبی کە کێ کارەکەی ئەنجام دایە. دە، کۆ، ڕەگیکار، کۆ، ڕێ. نووسین دەبتە، دەنووسرێ. فرۆشتن، دەفرۆشرێ. بۆ نموونە دەڵێن پەنجەرەکە دەشکێنرێ. نازانین کێ دەشکێنی. لە داهاتوو ئیشەکە ئەنجام دەدرێ، بەڵام نازانین کێ کارەکەی ئەنجام دەداتن. کەواتە دەفرۆشرێ لە چ ڕێژەکە یان دەنووسرێ، دەڵێی ڕانەبردووی بکەر نادیارە. وە ڕانەبردووی بکەر نادیاریش ئاگادار بن، ئەویش بە چ نەرێ دەکرێ؟ ئەویش بە ئامرازی نا نەرێ دەکرێ، وەکوو بکەر دیارەکەی هەمان شتە. زۆر باشە هیوادارم سوودتان لێ بینیبی دەستخۆشیتان لێ دەکەم زۆر سوپاس سەرکەوتوو بن ان شاءاللە.